وەرە بەرەکەت لە ذاتی رسول اللە صلی اللە علیە وسلم هەبوو کە لە ژیانا بوو بۆ خۆی کە مابوو. سەحابەکان ئەچوون تەنانەت لە ئاوی دەستنوێژی، تەنانەت لە تفی کە ئەیکردە زەوی، لە هەموو شتێکی بەرەکەتیان وەرەگرت، تەنانەت لە خوێنێک کە هی کەڵەشاخ بوو لە پشتی خۆی گرت، لە هەمووی بەرەکەتیان وەرەگرت. و لە دوای خۆی بەرەکەت لە چیا ماوەتەوە؟ لە هەر ئاسەوارێک لە ئاثارەکان لە جلوبەرگی و لە هەر شتێکی کە مابێتەوە و جێگیر بوو بێ هی خۆیەتی، نەک تۆ هی هەندێ لە خەلیفەکان بێنی و وابزانی ئەمە ئیترەوە بەرەکەتەکە لەویایە. نە و زانایان کۆکن لەسەرەوەی کە ئاثەواری ڕەسوڵ الله صلی الله علیه وسلم چی نەماوە. معاویەی کوڕی ئەبو سوفیان کە ئەمرێت ئەفەرمێ بەوانەی کە لە چواردەورین پێش ئەوەی وەفات کە ئەڵێ جارێکیان ڕەسوڵ اللە صلی اللە علیه وسلم نینۆکی کرد، نینۆکەکانیم هەڵگرتووە لە فڵانە شوێنا دامناوە و عەبایەکیشی بە هەدیە دامێ و عەبایەشم لە فڵانە شوێنا داناوە لە بەرم نەکردووە. ئەمە دوو. و جارێکیشیان سەریم چاک کرد، قژیم بڕی بە مقەست، قژەکانم فڕێنایەوە هەڵم گرتەوە بۆ خۆم. ئەڵێ و عەبایەم لەبەر کەن کە کفن کرا، بیکەنە بەرم وەکو کفن، ئەو نینۆکانەش ورد کەن بیکەنە چاوم کە ئەم خەنە ژێر قەبر خۆڵەکەوە و ئەوم وانەش بخەنە گوێم و ناو لەشم تاوەکو خوای پەروەردگار بە بەرەکەتی ئەوە لێم خۆش بێ. بۆ ئەم شتانە لە جەستەی پێغەمبەری خوان صلی الله علیه وسلم و بە جەستەیەوە بوون بەرەکەتی تیایە، بەڵام ئەوەی کە بە جەستەی خەڵکەوە بووە بە شتی ترەوە بووە ئەمە بەرەکەتی تیا نییە و ناشتوانی بیهێنی بیکەی بە هی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە خەڵک. و ئەگەر ئەشیکەی سەنەدمانەوە ئیثباتمانەوە کە زانایانە فەرموون هیچ سەنەد و ئیثباتێک نییە بۆ ئەوەی کە لە مەتحەفەکان هەڵگیراوە بسەلمێ کە هی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. و بەرەکەت لە رسول الله صلی الله علیه وسلم بۆ ئێمە ئێستا لە کوێیەتی؟ لە تەطبیقکردنی شەریعەتەکەیەتی، لە شوێنکەوتنی سوننەتەکانیایەتی، سوننەتی قەولی جێبەجێی کەین، سوننەتی فیعلی وەکو ئەو بیکەین، سوننەتی تەقریری وەکو ئەو ڕازی بین، سوننەتی خەلقی ئەخلاقمان وەکو ئەو لێکەین، سوننەتی خولوقی شکڵ و شێوە و سەر و سیما و هەیکەلمان وەکو ئەو لێکەین، ئە لەمانەیە بەرەکەت هەیە، ئە لەوانەیە بەرەکەت. کەواتە بەرەکەت لە رسول اللە صلی اللە علیە وسلم بۆ ئوممەتەکەی ماوەتەوە، ئەو ئینکاری لێ ناکرێ، وە هەر شتێکیش ئەو دوعای بۆ کردبێ کە بەرەکەتی تیا بێ ئێمە دەستمان پێی بگار بەرەکەتی تیا.